ئای بێزارم لەو ژیانەی لە ئاسمان و لە عەرێ. ئای بێزارم لەو ژیانەی لە ئاسمان و لە عەرێدی، خاک بەسەر ئامانج یاخی کەس تێناگە لە دەرێدی، لە سایەی تۆ برادەر زۆرم خەم و کەسەرێدی، چیم پێکرا بۆم کردی چەندم ڕۆژی خەتەرێدی، برادەر واز ناکەی کەسەر شۆڕ و نامەردی، تازە دۆستاتیت ناکەم سەردەی لە دار و بەردی، حەز ناکەی بەرامبەرم شەرمەزار و ڕووزەردی، هیچیان وەکو تۆ نەبوون هەرچەندێکم بەشەردی، پێم ناڵێی بۆچی گۆڕای چی لەمنی بێ خەبەردی، بۆ ڕامە سویدیا دەیڵێم بەدەست و بردی، بۆ ڕامە سویدیا هیوای میللەتی کوردی. ئای زۆر کەس هەن لێم دەپرسن بۆیان دەبێت تاقەتی، ئای زۆر کەس هەن لێم دەپرسن بۆ هێن لەبێ تاقەتی، بێزارم لەو ژیانەی زۆرم دی ناڕاتی، دەڵێم سەرم هەڵبگرم ڕوو بکەمە غوربەتی، ڕوو لە چێ بکەم خودایە مردم لە ناو مەینەتی، هاوار و داد و بێداد هەتا کەی هەر نیگبەتی، یاخیمە لەو ژیانەی لە خەڵک و لە حکومەتی، تا مردن دوایی نایێ شەڕی من و میللەتی، سێ بەشی خەڵکی ئەوڕۆ جێ نادەن بە نسعەتی، فەرزەکان بەجێ ناینن دەکەونە دوای سوننەتی، ئەو کەسەی ڕووی قایم بێ کێ دێ لە دەرەقەتی، حەز دەکەم بیدرکێنم ئەو جارە بە تایبەتی، بەعزێک لە دۆستەکانم دروست دەکەن تۆمەتی، مەوزوعی من دەبتەوە دەست دەکەن بە غەیبەتی، بوختانی هەڵدەبەستن لۆ فشە و لۆ سوعبەتی، پێم دەڵێن ناماز یاخی کەوتۆتە دوای شەهوەتی، ئاخر برای شیرینم بۆ هێندە بێ حورمەتی، من لە ژینم یاخیمە تۆ بۆ بە من سەغڵەتی، حەز ناکەم چیدی خەڵکی عاڵی بن بە غەڵەتی، سوێن دەخۆم بە خوای گەورە بە گەورەی و قودرەتی، گەر لە دوای ئەو شتانە بم بۆ من چییە زەحمەتی، کام دەنەوەی توحفەیە تۆ دەمری لە حەسرەتی، کام گرزەی جوان و زەینە قەد و باڵا سوورەتی، بەس بە خەندە نیگای کەم دەینیتە پێش ڕوومەتی، ئەوانەی کە تۆ دەیڵێی لای من نییە ڕەغبەتی، نە سۆمەدرین نە سیمۆ نە ترامالی دووسەتی، نە کریستاڵ و هیرۆین نە جامایکای نەعلەتی، ئارەق و ڤۆدگا شیڤاز هیچی نییە سیفەتی، ئەوە ئامەز یاخییە بە هیچ ناگرێ عادەتی، لە سایەی دۆستەکانما تووشم دێ نەهامەتی، دەنا بێگانەک نایێ بە من بگری هەنجەتی، هەر دۆستێ خیانەتکارە خودا نەدا فرسەتی، خۆشیم لە دونیا نەدی غەیری خەم و خەفەتی، بۆ ڕامە سویدی سڵاو لە سام و هەیبەتی، شاد بێ ڕامە سویدی بۆی دەڵێم بە تایبەتی، لە وڵاتی سویدیا بۆ خۆم دەچمە خزمەتی، ئەمن ڕامەم خۆش دەوێ دەزانم بلیمەتی. ئای یار و داد و بێداد لای دڵی سووتاوی من، خوایە کەی دەبڕێتەوە خەفەتی داماوی من، دەزانم تەواو نابێ حەسرەت و زووخاوی من، چی بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من، لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من، لە هەر چێیەک دابنیشم دەکەونە بەر چاوی من، ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من، ڕوو بە ڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من، زۆرم کرد و زۆرم گۆت شایەدن ناسراوی من، ئینسانی کەر تێناگەن لە زمانی پاراوی من، بەعزە کەسێ عەز دەکەن نەمێنێتن باوی من، بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من، گەر دژایەتیم دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من، تا دونیا بە دونیایە نابن بە پێڵاوی من، بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من، بۆ ڕامە سویدیە لە تۆ بێ سڵاوی من، بۆ ڕامە سویدی تۆی دۆست و ناسراوی من، تاکو خاکی سوید ڕێزت لەسەر چاوی من. ئای زۆرن ئەوانەی وەک من لەو ژیانەی بێ مرادن، دڵیان بە هیچ خۆش نییە بێ پەنا و بێ ئیمدادن، هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە چەند عینادن، سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵشادن، هەزار خۆزگەم بەوانەی لە ژیانیان ئازادن، سێ بەشی خەڵکی ئێرە و لە دوای فتنە و فەسادن، لە هیچ شتێ تێناگەن هەر دەڵێی قەومی عادن، ڕووڕەشی بۆ ئەوانەی کە خوێن ڕێژ و جەلادن، خوێنی عاشقان دەڕێژن دژی شیرن و فەرادن، بۆیە خۆشی نەماوە خەڵکی هەمووی ناشادن، کچان پەست و غەمبارن کوڕان زۆربەی موعتادن، بۆ ڕامە سویدی ئەو لەگەڵ دۆستەکانی ئیشەڵڵا هەر دڵشادن، بۆ ڕامە و دۆستەکانی هەتا مردنێم لە یادن. ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەرادی ماشەڵا مەکر بازی شازوانەکەی ئازادی سەد خۆزگەم بەو ڕۆژانەی قەتم ناچێ لە یادی دەستم لە ناو دەستت بوو دەچووینە لای خازادی پاش سێ ساڵ خۆشەویستی بۆ لێم کەوتیە عینادی ئامانج یاخی تۆی نەبی هیچ شتێ نادا دادی وەرایە دەستم دەستۆکە ژیان دەڕوا میعادی لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و لبادی ئاماز یاخی تۆی نەبی قەت ناگا بە مرادی مادەم دوورم لێ دەگری منیش دەیدەمە عینادی سوندم خواردە سوار نابم دەبی ئێمی گەڕادی چیدی فڕەی لێ نادەم لە کوران و ئازادی وەچی ڕامە سویدی دەو نادەم لە مەوادی عاشا لە سۆمەدرین و لە سیمۆ و تڕامادی تۆبەی لە هەموویان دەکەم مەی و مەیخانە و نادی وەعدێکەو بە خۆمدایە دێمەوە سەر بیلادی شێخ خێر و خۆشی دیوە لە ژیانی موعتادی بۆ ڕامە سویدیە بژی بە خۆشی و شادی تاکو وڵاتی سوید قەتم ناچێ لە یادی دووبارە بۆ ڕامەیە دەیڵێم هێواش و هادی ئەمن ڕامەم خۆش دەوێ بە دوور بێ لە فەسادی.